دەست پێ بکەم. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. مامۆستایانی بەڕێز، هەر لە خزمەتی کتێبی منهاجە، وانەی یەکەم باسی نیکاحمان کرد و باسی نەظەر، نیکاح سوننەتە سوننەت نییە، نەظەر تیایە دروستە دروست نییە، تەفسیلاتەکەمان باس کرد. دوای باسی خطبەمان کرد. ئێسێینە سەر ئەرکانەکانی نیکاح، کە ئەم ئەرکانانی نیکاح زۆر گرنگە. یەکێ لەم ڕوکنانە نەیەتە دی، ئیتر نیکاح نییە. ڕوکنەکان بە کوردی بە کورتی ئەم پێنج دانەیە. ئەبێ زەوج و زەوجە وجودیان هەبێ، کە یەکێکیان نەبێ ناکرێ خۆ ئیشەکە. ئەبێ زەوج و زەوجە هەبن، ئەوە دووان. ئەبێ دوو شاهید هەبن، ئەبێ وەلی هەبێ، ئەبێ سیغەیە بە بینیانە بگوزەرێ. ئەوە ڕوکنەکان. بە عام دائما ئەم پێنج ڕوکن لە زیهنمانە ئەبێ هەبێ. ئەبێ زەوج و زەوجە تەواجودیان هەبێ، دوو شاهید حضوری هەبێ، ئەوە سێهەمە، وەلی هەبێ، ئەوە چوارەمە، سیغەیە بە بینیانە بگوزەرێ، ئەوە پێنجە. لێرە ئەفەرمێ بەڵێ تەبعا، بەڵام سیغەکە لە بینی چییە؟ لە بینی ئەم چوارە ئەگوزەرێ. ئەبێ ئەم چوارە وجودیان هەبێ ئینجا سیغە. ئەو جار لێرە یەت ڕەحمەتی خوای لێبێ ورد ورد ئەومان بۆ باسەکە. یەکەم جار لە سیغەوە باسەکە، چونکە ئەهەمەکە سیغەیە، دوایش ئەوانی ترمان بۆ باسەکە. ئەفەرمێ لە سیغەکە: إنما تصح النكاح بإيجاب وقبول. ئەفەرمێ کەی نکاح دروست ئەبێ؟ ئەو کاتێک کە ئیجاب و قبوڵێک ڕوو بدە. مامۆستایان، عەقد زۆر مهمە. عەقد ئەلفازەکانی ئەوە لە شەریعەتە زۆر گرنگی پێدرا. بڕوا ئەکەن ئێستا خەریکە مێمە سەر ئەو ڕێی نەک لە ژن و ژن مارە بڕینەوە نە مامۆستای پێویستە، هەرچی عەقدێ لەو بازاڕ ئەکرێ مامۆستایەکی ئاینی پێویست. کوڕە خۆ نازان عەقد کەن، لە خۆشتە نووسن شتی قۆڕی وا نووسن لە شەریعەتەکانی تریشان نییە. باشە ڕیبای وا یەتە ڕێیان ئەیکەن، یعنی پێم سەیرە. یعنی باشە خەڵکە مسلمانە، باشە شەو ڕۆ باسی ڕیبا بۆ کرد لەسەر مینبەر، بەس لە عەقدەکە سەیرەکە عقودەکان پڕ عقودی ڕیبەویە. بۆیە ئەڵێم مامۆستای ئاینی ئەبێ ئەرکەکەی قورستر ببێ، ئەبێ خەڵکی بازار بەڕاستی هەر عەقدێکی کرد پرسیار کرد. تەمان لەبەرەوەی ماڵ و مادەی و ئەمانە و جۆرە لە جۆرەکان شاردنەوەی تایە و ئەمانە، تەمان قازانج کەن ئەی شاردنەوە، زەرەریان کرد یەنە ڕیشی ئەمە ئەبێتە هەڵا و فەرتەنە. بەس عقودەکان سەیرەکەی عقودی کاکە تۆ مەسەلەن کاکە کڕین و فرۆشتنی خانوو زەوی ئەکەی، دە تۆ سێ عەقدەکە عەلەل ئەقل بەرە لای مامۆستایەکی ئاینی تێبگە. ئیمام عومەر نەهی ئەکرد خەڵک بچێتە بازاڕ حتا فێر معاملات نەبێت. چۆن لەم بابەتی نیکاحە مامۆستایەکی ئاینی نەبێ نیکاح ناکرێت لە کوردستان ئێستا؟ بۆ چونکە خەڵک عقودەکە نازانێت. بەخوا ئەگەر ئەویش مەلای تیان نەمایە ئێستا زینای وا ڕوویەدا کەس باوکی خۆی ناناسی، ئەوەنە زەحمەت. بەڵام ئێستا الحەمدللە بیئەی کورد پارێزراوە لە مەسەلەی ماڵەکانە. هۆکارەکەی ئەم تێگەیشتنە فیقهیە وردەیە. کورە وەڵڵاهی بیئەی پارەش ئەوێ پارێزراو بێ حەڵاڵ. تا ئێستا نازانم من چەند جار دانیشتووم لە مەشاکیلی خەڵکە، بڕواکەن عەقدێکم نەبینەوە سەحیح ئیسلامی. پێم سەیرە، بۆیە هەر سوڵحیانەکەم لە کۆڵیانەکەم، خۆ نایم ئەحکامی شەرعی سەر جێبەجێکەم. بۆ سوور عەقدەکانیان هیچ نییە، فاشیلە. بۆیە عقود زۆر مهمە، شەریعەت زۆر گرنگە، ئیجاب و قبوڵ زۆر مهمە. بۆیە ئەم بابەتە زۆر بەهەند وەرگرن. بابەتی نیکاح ئیلا ئەبێ ئیجاب و قبوڵێکی دروستی تیا. ئیجاب و قبوڵەکە چییە؟ زەوەجتوکە ئەنکەحتوکە، ئەم دوو لەفزە قورئانیە ئەبێ هەبێ. لە قبوڵەکەشە ئەبێ زەوجەکە بڵێ تەزەوەجت یان نەکەحت مەسەلەن، ئەو قەبیلت نیکاحەها ئەو تەزویجەها یا قەبیلت تەزویجەها، ئینجا دروستە. ئەکرێ یەکەم جار زەوجەکە بڵێ مەسەلەن کچەکەی خۆتم پێ بدە، مەسەلەن بیکەرە خێزانم، چونکە ئێستا دوای باسیەکەن بە عەجەمیش دروستە. ئینکاح و تەزویجی بکە لە من بۆ نمونە، ئەویش بڵێ وا قبوڵم کرد کچەکەم ئینکاح و تەزویج کرد، قەی ناکرد دروست. ئەگەر پیاوەکە پێشکەوێ هەر دروستە، زەوج وەلی پێشکەوێ، چونکە ئەم عەقدە لە بەینی کێ دروستە بێ؟ وەلی ئافرەتەکە لەگەڵ کێ؟ لەگەڵ زەوجەکە، لە بەینی ئەم دوانە. ئەفەرموو ويصح تقدم لفظ الزوج على الولي دروس، ولا يصح إلا بلفظ التزويج أو الإنكاح. ئەم بابەتە دەقیقە ئەبێت تەزویج و ئینکاحی تیا بێ ئەم دوو کەلیمە. ويصح بالعجمية في الأصح لقول أصح لە مەزهەبا دروستە بە عەجەمیش بوترێن ئەم دوو کەلیمە بکرێنە عەجەمی. هەر زمانە بۆ خۆی تەرجەمەی کەین بە مەرجە مەعناکە بدا بە تەواوی ئینکاح و تەزویج بدا دروست. چەند زەحمەتە یعنی ئێستا ئێمە لە با بڵێن ئینکاحە ئەبێ بڵێن ئەو دوو کەسەمان جووت کرد لە یەک. ئەوە کە تقریبا لە کوردی ئەگەر بیکەیتە کوردێکی دەقیق، چونکە ئەوە لە تەناکەحەتی الأشجار و جووتبوونی دارەکانەوە دێ. واضحە؟ ئێستا ئێمە کەلیمەی کردمانە هاوسەری تۆ، کردمانە خێزانی تۆ، ئەوانە هەموویان یەک دانیان جێگەی ئەو دوو کەلیمە ئینکاح و تەزویجە ناگرێت. ئینکاح و تەزویج صریحە، بۆیە ئەفەرمێ لا بکنایة قطعا. باش مشکلەمان نییە ئەگەر وشەی نکاح و تەزویج بەکار هاو کێشەمان نییە. نکاح و تەزویج بەکار نەهێنا، بە کوردیش دەقەکەی بەکار نەهێنا، ئەو نکاحەدا نامەزرێ. ئەسڵەن بە عەرەبیش کینایەتیە دروست نییە. بڵێ مثلا قد با بڵێن نازانم کەلیمە چی بەکاربێن بۆچی بۆ بە کوردی چی ئەڵێن تا بیکەین و عەرەبی لە هینە لە کینایە کینایە بڵێن مثلا نا بڵێن نا جعلت الزوجة مثلا على مخدتي مخدتك ئەبێ ئەوە بڵێن وانە خسمە سەر پشتەکەی توێ منەوە هاوسەر وانە یا ناوکەشمان گۆڕی و کردمان بە هاودڵ. بە عەرەبی مثلا وای وت هەر دروست نییە لا بکنایەتی وانە لا بکنایة قطعا تەنها بۆ عەجەمی ناگەڕێتەوە، ئەو کەلیمەتان ئاگا لێبێ. لا بکنایة قطعا مامۆستایان نایەتە سەر عەجەمیەکە، یەتەوە سەر هەمووی. ئەڵێ ولا يصح إلا بلفظ التزويج أو الإنكاح لا بکنایة قطعا. ئاگاتان لێبێ ئەو لا بکنایة قطعا ڕەبتی بە عەجەمیەکەوە نییە، ڕەبتی بە کۆی لەفظەکەوە هەیە. بە ئینکاح و تەزویج دامەزرێ، بە کنایە بە هیچ شێوازێک دانامەزرێ. ولو قال زوجتك فقال قبلت، وتی ئەوە تەزویجم کرد، ئەویش وتی قبلت بس، لم ينعقد على المذهب، بە قبلتوی ڕوت دانامەزرێ. ئەبێ بڵێ قبلت مثلا نکاحها قبلت تزویجها مثلا، اینجا دروست. ئەوە دیار بوو ئەو قبلت ئەو بۆیە لە پێشەوەها الحمدلله والصلاة والسلام على رسول الله ئینەکەم کرد کە ئەڵێ قبلت، قبلتەکە یعنی بە تەنها نا، قبلت نکاحها مثلا ئەگەر ئاوای وت اینجا، چونکە لەوێ مەشهدەکە باسی الحمدلله والصلاة والسلامەکەیە، باسی قبلتەکە نییە بۆیە هێناوێتی. ئەنومە کێشەمان نییە، ئێمە وەلی پێشکەوێ یا زۆج پێشکەوێ وتی کچەکەی خۆتم ئینکاحکە، وتی قەبیلتو وشەی قەبیلتوی ڕوت نا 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 ئەبێ ئینکاح و تەزویجی ئیلا تیا بەکار. ئەزانی چی؟ چونکە ئەم دوو دەقە دەقی قورئانە. مەسە ئەو ئاەتێک کە خوێنەوە وەئەنکحوا الأیام منکم والصالحین، بس ئینکاحە یعنی تەواو. وأزواجه أمهاتهم مثلا، وانیە وشەی زەوج و نکاح بەکار هاتووە، ئەم دوانە مەش بەکارێنە کردمانتە صەریح، ما عدا ئەوە هەمووی ئەبێتە کنایەت. ئێه باشە. ولو قال زوجني، ئەگەر وتی مثلا زوجني، هینەکە وتی زاواکە وتی، وتی زوجني، فقال وليەکە وتی زوجتك، أو قال الولي تزوجها، وتی بیخوازە، ئەو وتی تزوجت صحة، چونکە وشەی زەواجەکە هاتووە. با وشەی قبوڵەکەش بە صەریحی نەهاتبێ هەر قبوڵمانە. ئەگەر قبوڵەکەش بە صەریحی نەیە قەی ناکە. ئێمە ناڵێن لە بەینی ئیجاب و قبوڵایە. کابوو وشەی قبوڵم مەبەست نییە، وشەی ئینکاح و تەزویج بەکاربێ گرنگە، وشەی قبوڵ بەکاریش نەیە قەی ناکە. ولا يصح تعليقه. کاکە مەسەلەی زەواج خۆ هیچ مەجالی تیا نییە، یعنی ڕاستەوخۆ ئەبێ منجەزە، ناکرێت تعلیقی بکەم. ولو بشر بولد، یا وەڵام مناڵتان بوو، وتی ئەگەر کچ بێ دام بە تۆ مثلا، إن كان أنثى فقد زوجتكها، دروست نابێ. أو قال إن كانت بنتي طلقت، ئەگەر کچەکەم طلاق درا. تعلیقە لەمە دوا. واعتدت عدەشی تەواو بوو فقط زوجتك ئینجا کردمە خێزانی تۆ فالمذهب بطلانه باطلە. چونکە ئەبێ تەنجی ئەبێ بۆ ئێستە بێ نابێ بۆ لەمە دوا تعلیق کرێ بە شتێک هەردووکیان تعلیقە دروست نییە. ولا توقیته نابێ نکاح تەوقیتی تیابێ ئەبەدەن. بڵێ وە کچێکی خۆم دایتێ مەسەن بۆ 10 ڕۆژ ئەویش بڵێ قبلت نکاح با لەفزەکەش هاتبێتە دی تەوقیتەکە نایەڵێ. باشە ولا توقیته يعني فالمذهب بطلانه نابێت تەوقیتش ئەویش هەر بطلانە باطلە. طبعا یەک شتمان هەیە مامۆستایان متعەمان هەیە لە قۆناغێک یا دوو قۆناغی سیرەتی پێغەمبەر صلی الله علیه وسلم حەڵاڵ بووە. دواتر لە کۆتاییە لە حەجەت الوداع کۆتایی پێهات. چەندین دەقات و لە حەجەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە کۆتایی پێهات. یەک مەوزوع هەیە ئەمە باسی لەفزەکەین و ئەوە ئەکەین عەقدەکەین باسی نیەت ناکەین. لە مەسەلەن کابرا نیەتی هەیە ئەم ژنە تەڵاق بدا دوایی نکاحەکەی دامەزرێ کێشەی نییە ئەو خۆی گوناهبارە. ئێمە باسی لەفزەکە ئەکەین لەفز تەوقیتی تیاێ باتیلە. مەسەن لە دڵی خۆیەتی. طبعا ئەو حاڵەتە لە مالیزیا حاڵەتێکی ئەومان هەبوو. تەڵەبەکان چوو بوون عراقیەکان بە تایبەتی ژنی مالیزیان خواست بوو تا ئەو چەند ساڵی لەوێن دوای تەڵاقیان دا و هەموو نیەتیەوەیان هەر هەبوو لە ئەسڵە. دوای مەجمعی ئەوێ حەرامی کرد. اینجا تەڵەبەیان نەئەدا بە خارج کە پێشتر زۆر حەزیان نەکرد بیدەن بە خارجی. لەبەرچی لەبەر ئەم دیاردەیە. چونکە ڕاستە لە عقودەکانە هەموو عقودی صافیە بەس لە خەفای دڵیانە ئەم کەسە ئەم شتە لە مێشکایەتی. بۆیە کەسەکە گوناهبارە بێت لە دانانی تەوقیتەکە. بەڵام ئایا عەقدەکەت صحیحە بێ؟ بەڵێ عەقدەکە صحیحە بێ ئیشکالێکی شەرعی نییە. ولا نکاح الشغاری نکاحی شغار یعنی ئەو نکاحەی کە شاغیرە. یعنی چی شاغیرە؟ یعنی مارەی تیا نییە شتێکی تیا نییە. شغار ئەها شتێک تیا شاغیرە کە مارەیە. ئەڵێ نکاحی شغار چۆنە؟ ئەویش هەر دانامەزێ باطلە. بڵێ زەوجتکها على أن تزوجني بنتك مثلا وبضع كل واحدة صداق الأخرى. ئەگەر ئەم لەفظە بەکاربێنن ئەوە باطلە. زوجتكها بڵێ مەسەلەن ئەم کچەی خۆم دا بە تۆ على أن تزوجني بنت بنتك تۆش کچەکەی خۆتم بدەیتێ وبضع كل واحدة صداق الأخرى. داوێنی هەر کەسێکیان مارەی بێ بۆ داوێنی ئەوی تریان. با قبوڵیش کرێ لە حاڵەتێکە. هەر چیە هەر باطلە ئەوە. نکاح شغار باطلە وەلو قبول و نکاح و هەرچی شتیایە بێ. بۆ چونکە شاغیرە خۆی طبعا ئەگەر ئێمە عەقدێک بێنین مارەی تیا نەبێ. بۆ نمونە باسی مارەیەکان پێشتر کردووە. تۆ لێرە خۆ باسی مارەی ناکەی. تۆ یی باسی چی ئەکەی؟ باسی لەفزەکە ئەکەی ئینکاح و تەزویج و قبول. ئەخر ئێستا ئێمە باسی مارەکەشی تی ئەکەین ئەڵێن بۆی دوایی کەس ئشکالی بۆ دروست نەبێ. ئەگەر نا بۆ نمونە ئێمە مارەیمان پێشتر بڕاندووەتەوە. ئێستا تەنها ئەڵێ ئەو کچەکەی خۆم دایتێ بۆ مارەیە مقەڕەرەی کە لە بێنمانە هەیە و ئەوانە. حتی نەشتە بۆ مارەیە مقەڕەرە. وتی قبول هۆی وتی قبولم کرد. دوایی مەهری مثلی بۆ دانرێتەوە یا خۆیان ڕێککەوتون ئیشکالمان نییە لە ڕووی شەرعیەوە. چونکە مەرج نییە ذکری مارەی مەرج نییە لە صیغەکە هەبێ. بەڵام ئەگەر هاتوو مارەیەکەیان کرد بە بضعی إحداهما لإحدى مثلا ئەو کاتە ئەڵێن ئەوە نکاحی شغارە هەر باطلە. ئەگەر نا کە ئەڵێن نکاحی شغار شاغیرە لە مارەی مەرج نییە مارەی ئیتر ئیلا ڕکن بێ ئەبێ هەر هەبێ مەرج نییە هەبێ. بەڵام لێرە کێشەکە چییە؟ کێشەکە وەیە مەنهیەک کەوتوتە ناو ئیشەکە و عادەتێکی جاهلی کۆن بووە. کەوابوو ژن بە ژنەکە ئەکا ژن بە ژن. بەڵام ئەم دوو ژنە هەردووکیان مارەیان بۆ دانەنرا. ئەی ئەگەر مارەیان بۆ دانرا ئایا ژن بە ژن دروستە؟ مەسەلەن ئەفەرمێ فإن لم يجعل البضع صداقا ئەگەر ئەو کەلیمەیە نەوترا بڵێ داوێنی ئەم مارەی ئەو بێ ئەوانە فالأصح الصحة. أصح ئاوایە کە صحیحە. واضح. ئەوەی پێشوو ئەوە ئەگەر وتی زەوەجتکها ئەوە ئەوە ئەویش قبوڵی کرد. ئەو نکاحە ظاهرەکەی دامەزراوە بەڵام بەر لەبەر نکاحی شغارە هەر باطلە. اینجا لە دوای ئەوە شتێترە فإن لم يجعل البضع صداقا ئەگەر بضعەکە نەکرایە صداق ئەو کاتە چی ڕوئەدا؟ فالأصح الصحة دروستە. کابوو ژن بە ژنەکانی کوردستان کە ڕوویدا دروست بوو ئشکالێکی نەبوو. لە ڕۆ فقهیە لەفزیەکە هیچ کێشەی نییە. دوایی بۆ مەسەلەن عولەما هاتن زۆر قسەیان لەسەر کەوتیان نابێ بێ و ئەمانە لەبەر ئەو مەشاکیلانەی دواتر هاتە ڕێ. بۆ چونکە حاڵەتی ئێمە وەکو کۆن نییە ئێستا. کابرا لە کۆنا جاری وایە سێ خوشکی خواستووە، ئەوانی تەلاق داوە، ئەوی تری تەلاق داوە، ئەوی تری هێناوە. هیچ اعتیادی بووە. کۆمەڵگەی ئێمە ئێستا نەوعێترە. ئەگەر ئەم دوو ماڵە ئەمیان کێشەی بۆ دروست بێ تەلاقی بە ئەویش ئەوەی خۆی تەلاقەدا. ئیشەکە تێکەچوو. لەبەر ئەم ئەزرارە خراپانە وتیان تەڵا ژن بە ژن نابێت و ئەوان. بۆ زەمەنێ بوو لە کوردستان هەسیس خوشکینەوە بێ ژنیان نەیاوت. هێنا ئەبێ ئەوەی هەبوو. ئەم جای باوکم ئەگێڕێتەوە زۆر بە زەحمەت ژنیان ناوە چونکە خوشکی نەبووە. باش. هەتا ئەوەی کرد و تەرتیبی کرد. جا ئەبێ ئەو کەسێک کە خوشکی نەبوو پارەی زۆرتری دابێ. پارەی زۆرتری نەدابێ نەیان داوەتێ. نەک هەر وەکو شیربایی هەر مارەی قورسیان بۆ داناوە شیرباییان بۆ دا هەرچیان بۆیان داناوە. مهم ئێستا ئایا ئەسڵی ژن بە ژنەکەی کە ئەوەی بۆ لەو دەستوری کوردستانە هەبوو دروست بوو؟ بەڵێ دروست بوو. بەس لەبەر ئەو ئەزارە خراپانە قەرارماندا کە لەسەر ئەوەی نەکرێ و نەبێ و باش نییە و لەبەر عادەتەکەمان نەک لەبەر بابەتە فقهیەکە. ولو سميا مالا مع جعل البضع صداقا بطل في الأصح. ئەگەر ماڵیش لە پەنا دانن بڵێن یەکی مەسەلەن مسقاڵێ ئاڵتون و داوێنی ئەمیان مسقاڵێ ئاڵتون داوێنی ئەویان بۆ نمونە پارێکیان لەگەڵا دانا مادام مەسەلەی ئەو بضعات تێ باس کراوە هەر باطل دروست لە قەولی ئەسەحە تەبە لە صحیحە ئەڵێ قەیناکە دروستە بەڵام چی ئەکرێ مەهری مثلیان بۆ دانرێ بۆ ئەویان مەهری مثل دانێ بۆ ئەویش مەهری مثل مەرج نییە مارێکە وەکو یەک هەر یەکە بە پێی عورف و عادەت و ئەوەی خۆی. ئەمە سیغەکەمان تەواو ئەتا ئێرە دیار بوو مامۆستایان تا ئێرە ئێمە بەس باسی چیمان کردووە سیغەکەمان کردو. طبعا زەوجە لە مغنیە ئەفەرمێ باسی نەکردووە کە دووهەمین لە ڕوکنەکانە بۆ ئەڵێ یەک شەرتی هەیە خلوها من الموانعی ئەوەیە ئافرەتەکە ژنی کەسێکی تر نەبێ و لە عیددا نەبێ ئەوەی کە پێشتر ئیشارەتێکی پێدا ئەڵێ هەر ئەوەیە کە شتێکی تری نییە شروطی تری نییە ئافرەتەکە هەر ئەوەندەیە ژنی هیچ کەسێک نەبێ و نیکاحێکی بەسەرەوە نەبێ و عیددەی بەسەرەوە نەبێ ئەوە. دوای یەتە سەر چی؟ سەر شاهیدەکان باسەکە. یعنی ئەم خاڵەی شاهیدانە سێهەمەکە. دووهەم چی بوو؟ زەوجەکە بوو لە ڕوکنەکانە کە ئیشارەی پێ نەکرد و لە مغنی ئەوانە باس کراوە. ئەفەرمێ ولا يصح إلا بحضرة الشاهدين. ئەبێ ئیلا دوو شاهید وجودیان هەبێ. ئەم دوو شاهیدە چییە شەرتەکانیان؟ یەکەم حڕیەتون، ئەبێ حڕ بن، ئازاد بن، نابێ عەبد بکرێتە ئەوە. وذکورەتون، ئافرەت ناکرێتە شاهیدی لەم بابەت، ئیلا ئەبێ پیاو شاهید بن. وعەدالەتون، ئەبێ عادڵ بن. باشە ناکرێت کە عادل نەبن، فاسق بن و یان کافر بن و ئەوان. وسەمع، ئەبێ گوێیان لێ بێ. دوای پێ دەڵێ کە ئەرە سیغە گوزەرا نەگوزەرا کابرا گوێی لێ نەبوو نابێ. ئەفەرمێ ئەگەر گوێی کز بوو بەڵام دەنگیان بەرز کردەوە گوێ لێ بوو هەر قەیناک. بەڵام وەبەسەڕون، ئەبێ چاویشی هەبێ ببینێ، ژنەکە ببینێ پیاو بزانێ کێ بۆ کێیە. بەڵام لە مەزهەبی خۆمانە لە ئەعمایە وەجهەکەی ئەفەرمێ ئەعمای وا هەیە هەر بە سەوتا ئەیان ناسێتەوە، ئەزانێ ئەوە فڵان بۆ فڵان بوو، ئەزانێ قەیناک. ئەو ئەڵێ وەجهێکی تیایە. کۆمەڵێ شەرتی ترمان هەیە مامۆستایان. بابا مسلمانەتی تیایە کە ئەڵێ عەدالەت ئەویشی ئەگرێتەوە. کۆمەڵێ شەرت هاتووە لێرە باس نەکراوە، ئێستا عەرزتان ئەکەم. یەکێک لەوانە ناتقەن، ئەبێ بتوانێ ئەدای ئەم شەهادەتە بکە. کەسێکی هێناوە کەڕ و لاڵ و هیچ لێ دایناوە، هیچ نەئەزانێت چی ڕوویدا، نەزانێت چی بوو، ئەوزانێ قسەی خۆشیان کرد، ئەڵێ سوڵحیان کرد، شەڕیان بوو بۆ ئاشت بوون، ئەو چوزانێ دەستیان خستە دەستی یەکەوە. بۆ نموونە چەند دەست خستن دەست یەکیش نییە، ئەم لەفزەیان وت مەسەلەن ئەو ئاگای لێ نییە. نە، ئەبێ ناتق بێ بتوانێ ئەدای ئەم شەهادەتە بکە، ئەبێ ڕەشید بێ، هەرزەکارێک نەبێ و تێنەگا لە دنیا ئەوانە، ئەبێ ڕەشید بێ کابرا بزانی مەسەلەن ئەم شەهادەیە ئەتوانێ بگەیەنێتەوە. اینجا ئەفەرمێ بێ کەسێکی ضابط بێ، کەسێک نەبێ بێ ئاگا بێ و خەرەفا و ئاگای لە خۆی نییە و ئەمانە، دوای هەر نازانێ شاهیدی بێ، هەرێکی قسەیەکی پێکە و بە دوێ قسەکەی ئەوە ئەڕۆ. اینجا ئەفەرمێ شتێ زۆر مهمە، معرفەی بە لغەتی متعاقدین هەبێ. کە بۆ ئەگەر کەسێکی ئەجنەبیمان هێنا هیچ لە مەسەلەکە تێ نەئەگەیشت کردمان بە شاهید نابێ، ئەبێت تێبگات لەو لەفزەی کە تێپەڕی چی بوو مەوزوعەکە. ئەوە زۆر مهمە. طبعا ناڕەحەتترین شت ئەوەیە کە ئەوانەی کە مەسەلەن. موسڵمان بوون و ئەوانە جاری وا هەیە جارێکیان ئافرەتێکی ڕووسیم بۆ کوڕێکی کورد مارە بوو نە کوردەکە ڕووسی ئەزانی نە ئەویش کوردی ئەزانی بە مۆبایلێکەوە هینێکی هێنابوو بەرنمەیەک لێرەوە ئەم شتێکی ئەنووسی کچەکە شتێکی بۆ ئەنووسیەوە کەویتەوە ڕەوە چۆن ژناوە ئەکردەوە هەر ئاوا هێناوەتە تێرەوە لە ڕووسیا ئاوا هێناوە باشە تو وەڵا ئافەرم کوڕ باشە ئێ باشە ئێستا تۆ ئەمە چی ئەکەی ئیلا ئەبێت تێبگا لە لەفزەکان تێگەیەنی کەسێکی زمانزان حتا شاهیدەکان ئەگەر مەسەن دوو شاهیدمان هێناوە دانیشتون ئێمە بە کوردی دەستمان کردوە بە قسەکە حەچیان لە وەزعەکە حاڵی نابێت ئەوە چی خۆ شاهیدی ببێ نەبێ بۆیە شاهید کۆمەڵە مەرجی تری هەیە منهاج باسی نەکردوە فەرمی ئوسولی شەرتەکانی باس کردووە لە مغنی ئەوانە و شەرتانی تر هەمووی بە درێژی باس کراوە ئەبێ خۆی بێتە شاهید ئەو کات یان ئەوەتا تەرجەمەیان بۆ بکە ئەگەر خۆی عادل نەبێ مەسەلەن یان کافرێکە سیقەمان پێیەتی تەرجەمەی کرد قەی ئەگەنا معرفەتی لغەتی متعاقدین زۆر مهمە ئەبێ بزانێت چیان وتووە چۆن والأصح انعقاده بابني الزوجين وعدويهما ئەگەر دوو کوڕی هەردووکیان پیاوەکە کوڕێکی خۆی لەگەڵ خۆیان هێناوە ژنەکەش کوڕێکی خۆی ئەو کوڕانە ئەتوانی بکەیتە شاهید بۆ عەقد هی هەردووکیان ئەگەرچی ئەمانە زۆر دۆستن بە دایک و باوکیان دائیمە ئەو تەئیدیەوە کەوتەی گومانی تیانی کە کێشە دروست بوو ئیتر خۆ ناتوانێت کوڕی دایکەکە مەسەلەن پێچەوانەی دایکە بجوڵێتەوە یا کوڕی پیاوە هەر وا ئەبێ یان دوژمنیان بوون دوو دوژمنی ئەم دوانە هاتن بۆ شاهیدان یا دوژمنی یەکێکیان بوون هەر کێشەمان نییە ئێمە سەیری ئەوە ناکەین شوودەکان شەرتەکانیان تیا هاتە دی قبوڵیان نەکەین. نا نا فەرق ناکە هی ئەم بەر بێ هی ئەو بەر بێ چۆن بێ مشکلە نییە مهم خۆشەویستەکانیان نییە دوژمنەکانیان بن هەر دروست. وينعقد بمستوري العدالة على الصحيح ئەو دوو کەسانەی کە عەدالەتیان شاراوەتەوە نەمانزانیوە فاسق بن بەڵام نازانین عادلن یان نا قەیناکە پێیان دائەمەزرێ کێشەمان نییە بەڵام لا مەستورەی الئیسلامی والحڕیەتی وەڵا نازانم مسلمانە یان نە نابێ بزانم مسلمانە یان نە نازانم حڕە یا عەبدە نابێت کابوو تۆ لە شاهیدەکان پرسیاری ئەوە کە مسلمان یا مسلمان نی ئازادی یا ئازاد نی پرسیاری ئەوە ناکە عادلی یا عادل نی مەستور العدالە ئێمە قومان چی ظاهرا شتێکمان لێ نەبینی و قبوڵمان نانا نەوەڵا چی وردەکاری ئادە ژیانی بخوێنمەوە هەرچی مکەسەراتێتی یاقم چییە مەستور العدالە ئێمە بە عادل دامەزێ بە مەستور العدالە دامەزێ عادل ئەوەیە ظاهر بووە لە ناو خەڵکە بە عادل مەستور العدالە عامەتی خەڵک مەستورە لە مەزەوی خۆمان ئەفەرمێ ئەگەر ئەم بابەتە نەوترایە لە مەزەبە مەستور العدالە دروستە زۆر زەحمەت بوو ژنمانە چونکە ئەبوایە ئیلا هەبوو دۆزێتەوە عادلی بدۆزێتەوە بۆی شاهیدی بۆ بن اینجا ئەم عادلان زابط بن و زمان بزان و نازانم چی و تەرکیزیان هەبێ و بەتایبەتی ئەمڕۆ کوڕ خەڵک تەرکیزی هەر نییە. ئەوە ئەزانی بۆ خۆ ناوەڵا ئەزانم بۆچی ئێمە شتێکمان هەیە لە مەزهەبی خۆمان لە باسی عادلە عادل ئەفەرمێ چییە؟ ئەفەرمێ ئەو کەسەیە مەسەن لەسەر سەغیرە بەردەوام بێ کەبیرەی نەکردوێ مەسە شتێکی نەی مڕوئەتی شکابێ و ئەمانە بەڵام ئەم مەستوڕەی لە عەدالە زۆر مهمە بۆ ئێمە ئێمە عامەتی خەڵک مەستور لە عەدالەیە مەقمان چیە بەسەرەوە ممکنە بە شێوازێک بە شێوازەکان خۆی فیسق چییە؟ الخروج عن الدين ولو بشيء بسيط بە شتێکی یەک گوناهی کرد پێوتە فاسق یەک گوناه وازحە چۆنە بەڵام لە فقه ئەوەی قبول نەکردو ئەو لغەویە هاتووە یاسایەکی ئەوەی بۆ داناوە مەسەن شەرعی بۆ داناوە ئیسلاحی بۆ داناوە ناوەڵا ئێمە لەم زەمانە نابێت چاومان وەها بێ کە عامەتی خەڵک مەسەن فاسقە نا عامەتی خەڵک ئەوێ بە عادل سەیرکەم چونکە مەسوول العدالەن من حەقم نییە سەر ئەو لەک کە هەمیشە خۆی باشترین کۆمەڵگا چییە؟ کۆمەڵگایەکە کە گوناه تیایە عەیبە الحمدلله کۆمەڵگای ئێمە ئەوهایە بۆی عامەتی خەڵک مەسوول العدالەیە ئێمە حەقمان نییە سەیری مەسوول العدالەکە ئەکەین ئەوەی کە کە نوێژ ناکا تەبعەن ئەگەر لەبەر تەمەڵی بێ عەقدەکەی دائەمەزرێ بەس وا باشە بە تایبەتی لەم زەمەنە گەنجێک کە نەیناسی ئەوەی لێ تەئکید کەیتەوە. کوڕم نوێژەکەی بەڵێ وەعد ئەدەی تەواو ئیتر نوێژێکت نابێ بفەوتێ ئاوا ئاوا بەڵێ ئەوەی لێ تەئکید کەیتەوە ئیتر گوناه لەسەر تۆ نییە دوای کەیف خۆیەتی. ئا دەنکێ دوو نوێژێ هەر یەتە پەناتەوە تا ژیوە بارە بڕی. قەی ناکە نایکە لێ وەعد بدە ئەیدا تۆ بۆی مارەوە بڕۆتەوە. چونکە مانە کافر نییە کابرا تا ماڵە کورە بڕێکیان هەر تێن ئەگەیشتووە نازانێ بۆچی مەسەلەن قەترێ ئەو ئەبینێ فەقیرە ئەڵێ هەموو جارە خۆم پێ ناشۆرێ ئەبێ بۆی ڕوون کەیتەوە کورە هەندێکی هەر هەندێکی لاوبالیە حسابی ئەوە مەجنون شتیان بووە کە هەر بۆیان مارە بڕێخین. جا ئەوە مامۆستا ئەگەر ئێمە عەقدێکمان کرد ئێ باشە عەقدەکەمان کرد هیچ کێشەی نییە دوایی دەرچوو ئەها ولو بان فسق الشاهد عند العقد لەو کاتەی ئێمە عەقدەکەمان کردووە ئەم کەسە فاسق بووە باشە بەس ئێمە نەمانزانی ئەوە فاسقە کردمان فباطل على المذهب باشە عەقدەکە چی باتیلە ئاخر ئەوەیە یان ئەخ ئەوەیە لەسەر سەغیرەکە ئیسراری سەغیر نانا ئیسراری سەغیرەکە و گوناهی کەبیرەکە و با بڵێن شتێکی کردو خارمی مڕوئەت و ئەمانە بوو طبعا ئەوە باسی کۆمەڵگایەکە هەموو خەڵەکە لە قمەتی عەدالەتە بووە بەس ئێستا نا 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 تۆ عەرزێک نا نا ولو بان فسق الشاهد عند العقد ئەم عند العقد زۆر مهمە کاتی عەقدەکە بۆمان دەرچوو لە کاتی عەقدەکە ئەم کەسە فاسق بوو ئەو کاتە مەسە قبوڵی ناکەین پێش عەقدەکە پێش عەقدەکە فاسق بووە کەسەکە بۆ نمونە بەڵام دوای تەوبەی کردو گەڕاوتو یەتەوە ناو عەدالەت خۆ چی یانی خۆ ئەمە نییە بڵێ وەڵا فاسق بوویتە بە حاتی ناگەڕێتەوە کاک تووشی فیسق بوو هاتووت تو ئیسلاحی هەیە ئێستا لەناو کۆمەڵگە خۆ هەموو ئەولیەکان ناوایە بشی حافی و کێ هەموو حیاتیان نەخوێنیتەوە یەکیان شوڕتە بوو و یەکیان مەجلسی لەهوی هەبوو چی دوای تەوبەکارن و بوونەتە نەک عادل بوونەتە وەلی ئەمیش ئەو هەیە لە دوای عەقدەکەشم هەر قبوڵ ناکەم مەسەن لە دوای عەقدەکە وتیان وەڵاکە بۆ بەیانی وەڵا ئەو کابرا زینایەکی کرد کە کردتانە شاهدی مەقمان چییە لە کاتی عەقدەکە ئەم کەسە تەواو دیارە عادلە ئەگەر ئێمە بۆمان دەرکەوت لەو کاتەی عەقدەکەمان کردو ئەم کەسە فاسق بووە فباطل على المذهب وإنما يتبين ببينة أو اتفاق الزوجين چۆن ئەمە بۆ من ڕۆشن نەبێتەوە ئەگەر بەینە و شاهید هاتن شاهیدیان دا وتیان ئەو فڵان کەسە لە کاتی ئەو هینا فاسق لە کاتی ئەو عەقدە دوو شاهید هات ئینجا قبوڵیەکە یان اتفاق الزوجین هەردوو زەوجەکە زەوج و زەوجە اتفاقیان کرد وتیان کاکە وەڵای ئەم نکاحە ئێمە هین نییە دانەمەزراوە ئەو دوو نەفەرە فاسق بوون کە هاتن شایدیان یا یەکیان فاسق بوون بوون بۆیە لە ئەو شوێنەی کە عەقدی نکاح ئەکرێ ئەو شاهیدانەی کە دائەنرێن تەنها دوو کەس نەبن باشە ئێستا بە عام دوو کەس نین ها زۆرترن لە دوو کەس وازحە ئێمە شاهیدمان هەیە و مزەکیمان هەیە مامۆستایان شاهیدمان هەیە مزەکیمان هەیە ئەم خاڵەتان ئاگا لێ بێ دوو کەسمان هەیە شاهیدی ئەدەن مزەکی ئەو کەسانەن کە ئەڵێن ئەم شاهیدانە ڕاستگۆن عادلن ئەوەشمان هەیە ئێمە ئێستا لە مەجلسێکا دانیشین مەسەلەن شەش کەس حەو کەسی تێ مامۆستا ئاینەکە خۆشی هەر بە شاهد حساب بکرێ ئێستا وازحە بۆیە دوو دانەی تیا بێ ئیتر ئێمە خوا بەسەر ئیترەوە بۆیە دائما محاولە بکرێت دوو کەسی ساڵح لە ئینەکە هەبێ خراپ نییە طبعا طبعا هەمووی بێتە شاهد قەشەکە خۆی ئیعلانەکەش زۆر مهمە خۆی ئەمە لە کوێ ئەم دوو کەسە کێشیان بۆ دروستە بێ لەوەی کە ئەم عقدە نییە دروست نییە ئەوە ئیعلان کرا و خەڵکە زانە و دنیای خەڵک لێ بوو باشە بەڵام ئەگەر ئەگەر دوو شاهیدەکە خۆیان هاتن وتیان وەڵا ئێمە فاسق بوون لەو کاتە لیان قبوڵ ناکەن باشە هەر بۆ تێکدانی ئیشەکە باشە دەگبەتت ئەڵێ وەڵا ئێمە لەو کاتە كنا فاسقين لیان قبوڵ ناکەین ولا أثر لقول الشاهدين كنا فاسقين ولو اعترف به الزوج وأنكرت ئەگەر زەوجەکە اعترافی کرد وتی ئەمانە هین بوون. فاسق بوون وأنكر ژنەکە وتی نە فاسق نەبوون فرق بينهما تەفریق ئەکرێ لە بەینیانا. ئاگاتان لەو خاڵە هەیە مامۆستایان؟ ئەم تەفریقە تەفریقی تەلاق نییە، تەفریقی فەسخ. لەبەرئەوەی زەوج ئەعتیباری هەیە لەم مەسئلە، ئەویش پێی وایە فاسقن، کەوابوو نیکاحەکە دانەمەزراوە، بەڵام وعليه نصف المهر ئەمە نیە فەسخی کەین و هیچی نەکەوێ ئافرەتەکە نیوەی مارەکەی ئەدێنێ ئەگەر دخولی پێ نەکرابێ، کولی مارەکەی ئەدێنێ ئەگەر دخولی پێ کرابێ. بەڵام لە بابەتی میراتیە ئەمە فەرقەکە و تەئسیرەکە لە مەزەبی خۆمانە. لە بابەتی میراتیە بۆ نمونە مەسەلەن ئێمە وتومانە ئەگەر ژنێک تەلاق درا و لە عیددا بوو مەسەلەن کابرا مرد و ئەمانە و ئێمە هینەکەین مارەکەی هەیە بۆ تەسبیتەکەین بۆ چونکە احتیمال لە کابرا تەلاقی داوە لەبەرەوەی ئەزانێ ئەمرێت و بۆ ئەها مەسەلەن ئەوە تەسبیت نابێت لەم بابەتە ئەگەر مارەی تەسبیتە بێت بەم مەسەلەی فاسق بوون. ئەی ئەگەر ژنەکە وتی ئەها ئەم جارە ئەو هینە عەکس کەنەوە ئەڵێ ئەگەر پیاوەکە اعترافی کرد و ژنەکە ئینکاری کرد فرقە بنەوە بەس ئەگەر پیاوەکە ئینکاری کرد ژنەکە وتی فاسق بوون تەفریق لە بینیان ناکرد چۆ قسەی قسەی پیاوەکە خوا لە مەزەبی خۆمان ئەو خاڵەتان ئاگا لێ جاری وایە ژن تووڕە ئەبێ لە پیاوەکە ئەڵێ وەڵا ژنەکان فاسق بوون ئەوێ بڕۆ نە شەریعەت مەجالی نادا دیارە ئەو قسە ئللا مەگەر بەینە بێن کە بەینەی هێنا ئەچینەوە سەر مەوزوعی پێشووتر لەوە دەرەچێ ويستحب الإشهاد على رضا المرأة حيث يعتبر رضاها باشە ولا يشترط سنت وهایە کە شاهیدی بگری لەسەر قسەی ئافرەتەکەش کە ڕازیە وا باشە ئافرەتەکە بانکەی لە بەردەم شاهیدەکانە ئەرێ کاکە بەم ئینە ڕازیت بەم پیاوە بەڵێ ڕازی ئێ بڕۆ تەواو ئیتر ئیشی بە ژنەکە نامێنێ ئەو تۆزە ئیشە پێیەتی لە بەردەم شاهیدەکانە ئەم ڕەزامەندی دەربڕە چونکە ئەمە سوننەتە بەڵام مەرج نییە بەڵام مەرج نییە ئەمە لە کوێ سوننەتە ئەم سوننەتە حيث تعتبر رضاها بۆ هەموو ئافرەتێ نا لە کوێ ڕەزامەندی ئافرەت ئیعتیباری هەیە؟ تەبعا ڕەزامەندی ئافرەت لە وەلی موجبیرە زۆر ئیعتیباری نییە، ئافرەتی بکر لە وەلی موجبیرە زۆر ئەوەی نییە. تەبعا ئێمە کە باسی وەلی موجبیر ئەکەین یەکسەر چی پیاوێکی دڕندەی ئەوانەیەتە پێش چاومان، باوک لەگەڵ باپیر وەلی موجبیر ئەتوانن بەبێ ئیزنی ئەم ئافرەتە ئیزن لێوەرگرتنی بیدەن بە شوو. چون ئافرەتە مەسڵەحەتی خۆی نازانێ بەس باوک لەگەڵ تەوان باوکێکی عادل لەگەڵ باپیرێکی عادل مەسڵەحەتی ئەزانێ بۆیە اعتباری ڕضای ئەو ئافرەتە لەو شوێنە ناکرێ. جا ئەمە زۆر کات مەسەلەن وەکو تەعن ئێڵێن لە دین و ئەوانە بابەتەکە بابەتی تەعن نییە بابەتێکی فیقهیە باوکێکی ساڵح حەزەکە هەرچی چاکەی سەرزەوی بۆ کچەکەی بێ ئەبەدەن خەلەلێ دروست نابێت لەم مەوزوعە بەڵکو باشترین چاکە هەڵەبژێرە بۆ ئەو ئافرەت ئەسڵەن هەندێک لە باوکانێک کە زۆر زەحمەت کچەکانیان لە دەست ئەبێتەوە کارەکەی چییە محەبەتی بۆ مناڵەکەیەتی ناتوانێت بیری بە هەزار لە بیرەکاتەوە اینجا کچەکەی خۆی دابش بۆیە ئەفەرمێ حيث تعتبر رضا يعتبر رضاها لە کوێ اعتبار بە ڕزای ئافرەتەکە ئەکرێ پێویستە یان سنەتە ئێمە شاهید بگرین لەسەر ڕزای ئەو ئافرەت مەسەن بێوەژنە یان برایەکی ئەیدا بەشوو وانە برایەکی ئەیدا بەشوو سنە دوهایە ڕزای ئەم ئافرەتە وەرگری مامی ئەیدا بەشوو سنە دوایە وەریگری ڕزاکە وەرگری ئەگەر ئەوانە نەبێ مەگەر تەنها بۆ دەفعی فیتنە ڕزا ئافرەتەکە وەرگری و شاهیدەکان ئاگایان لێبێ وەکو سنت سنت نییە و خێرێ بگە هەر ئەوە ئەڵێ باش بابا ئەی چۆن ئەی چۆن بێ ناڵێم فەقەکان سەیریان ناکەن کورەتی و سیر کەن دوای تووشی مشکلەمانەکەن باش ئەوە ئەبێ هین کە سەیری کەن بزان کێ ئەم ئافرەتە ئەم کوڕە کێیە ئەگەر سێریشی نەکەن لەوێ بەس بیناسن تەئکید قەی ناکە جگە نیان ناسی مەسەلەن مامیەتی خۆزانێ و کچێکی و کوڕەکە ئەناسێ بۆ نمونە قەی ناکە بەس ئەگەر نەیزانی نە ئەبێ ئیلا بیناسێ ئێ ئەوە خاڵی سێهەمیشمان تەواو خاڵی چوارەم ئەفەرمێ لا تزوج امرأة نفسها بإذن ولا غيرها بوكالة هیچ ئافرەتێک بۆی نییە لە مەزهەبی خۆمانە کە ئەوە با بڵێن باسی هەم وەلی ئەکەین لێرە هەم باسی زەوجیشی تێ ئەکرێ ئەمە هیچ ئافرەتێک ناتوانێت خۆی خۆی بدا بەشوو با ئیزنیشی وەرگرتبێ. مەسە وەلێکە بڵێ خۆ خۆ بە بەشوو هەر ناتوانێ. سەری عەقد لە بینی چیایە وەلی لەگەڵ چیە لەگەڵ ئەو ئافرەتە لەگەڵ ئەو پیاوە وازیحە چۆنە ئافرەتی تیا نییە وەلی ئافرەتەکە لەگەڵ مێردەکە ئەم دوانە سەر عەقد دەکەن کە کەلیماتەکان ئەڵێن ئەگەر ئەم وەلیە ئیزنی کچەکەی بدا مەسەلەن بێ ئەو قسە بکە نابێ وە ناشبێ مەسەلەن بکرێتە وەکیل بۆی ئافرەتێ تر بدا بەشوو حتا بە وەکالەتیش ناکرێت بۆ نمونە باوکە ئەڵێ کاکە ئەو کچەم وەکیل بێ و کچێ ترم بدا بەشوو نابێ بۆی ئەفەرمێن چی لا تزوج امرأة نفسها بإذن ولا غيرها بوكالة چ ئیزنی خۆی درابێ خۆی بدا بەشوو یا کرابێتە وەکیل کەسێ تر بدا ناتوانێت بۆیە سیغەکانی قورئان لەم بابەتە مەزەبی خۆمان زۆر قورئانیە لەم مەوزوعە دقیقە یعنی هەموو سیغەکان ڕویان لە پیاو وأنكحوا الأيام منكم والصالحين ڕوەکاتە پیاوەکان ئەڵێ بیان ئەو هەیە لە سیرەتی پێغەمبەریش صلی الله عليه وسلم کە سەیرەکەی ڕضای باوکەکان وەرگیرا وانە حتا کامیان کچی ئەبوو سوفیان بیرم چوو خێزانەکانی پێغەمبەر ئوم حەبیبە ئوم حەبیبە کە کە هینەکات داوا ئەکا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خەبەرە نەوێ بۆ ئەبوو سوفیان ئەو هەموو دژایەتی لەو بینە ئەڵێ پیاوێک نییە ڕەت بکرێت ڕازی کچەکەی خۆی ئەدات ئێ باشە ئەوە خۆ وەلیەکی کافریشە باش ئیلا جۆرێک لە جۆرەکان سبحان الله ڕزان ئەو کرا وەرگیراوە بۆیە ئەڵێن صاحبی عەقدەکە کە عەقدەکەی کرد نەجاشی بوو وانە صاحبی عەقدەکە بەڵام ئیزنەکە کێ بوو ئەبو سوفیان کەوابوو ئەم بابەتە هەموو سیغەکانی قورئانیش ئاوایە ڕووی لە خودی ئافرەتەکە نییە ڕووی لە ئەو کەسێک کە سەرپەرشتی ئافرەتەکە ئەکە بۆیە بە هیچ شێوازێ نەئەتوانێ بڕیاری ئەوە بدا مەسەلەن کە مەسەلەن عقدەکە بکە ئیجابەکە بکە ولا تقبل نكاحا لأحد ناتوانێت قبوڵیش بکە ناتوانێت قبوڵش کە لە بری مێردێک بێ مەسەلەن ئافرەتێ بێ خوشکێکی بێ بڵێ وەڵام من لە بری ئەو قبوڵی نکە ناتوانێت نە ئەم سەری عقد نە سەری عقد پیان ناکرێت نا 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 ئللا باوکەکەی خۆی برای باوکەکەی مەسەلەن براکەی خۆی ئەوە ئەچێتەوە بۆ سەر ئەوان نا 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 ناچێ بۆ خاڵ نا ئێستا باسیان نەکەین ناچێتە خاڵ ئەوان لە ئەخیرا ئەچێتە سەر حاکمی موسڵمان ئەوە ئەوە دیار بوو مامۆستایان تا ئەوێ ويقبل إقرار الولي نا نا پەلە مەکە دێڕێکمان پەڕان والوطء في نكاح بلا ولي يوجب مهر المثل للحد ئەی ئەگەر شتێکی ئاوا ڕوویدا نە ئەوەی شاهید نەبێ ها ئەگەر شاهید هەبوون دوو شاهید بەڵام ئافرەتێک هات خۆی عەقدەکەی خۆی کرد لە مەزەبی حەنەفیەکانە بە ئیزنی وەلیەکە دروست بە ئیزنی وەلیەکە دروستە کە ئەو ئافرەتە عەقدی نیکاحی خۆی بکە باشە ئەسە وەلیەکە وجودی نییە یعنی لە ڕکنەکانمانە ئەگەر وەلی نەبوو وەلی نەبوو ئافرەتەکە خۆی عەقدەکەی کردبوو ئایا چی ڕوو ئەدا داری حەد لەو کەسە ئەدرێن نە بە زینا حساب ناکرێت شوبهەیە با مەزەبی خۆشمان حاکم بێ بەڵام ئایا مارەی ئەدرێ بۆ ئافرەت بەڵێ مارەی ئەدرێ بۆ ئافرەت ئەی ئەگەر شاهیدیش نەبوو ئەزان لە مەزەبی خۆمانە داری حەدیشی لێ ئەدرێ و نکاحەکەش باتیلە مەهری مثلیشی ئەدرێ با خۆیان لەسەر هەرچی ڕێکەوتن ناخوا لەوە چونکە توندە ئەو بابەت ويوجب أها مهر المثل یعنی ئەگەر خۆشیان ڕێککەوتبن لەسەر مسخاڵی ئاڵتون ناخوا لە شەریعەتە ئەڵێ کاکە ئەدە حەقەکەی چەندە مادام وەلی خۆی لەوێ حاضر نەبووە مەهری مثلی بدەر لەوە چە سەد مسخاڵ وێ بیدەیت ئەو ئەو خاڵەتان ئاگارێ بێ هەم مەهری مثلەکە هەم حەدەکە مەهری مثلەکە ئەگەر وەلی نەبوو مەهری مثلەکە هەرەوە تەسبیت کرد ئەخر مامۆستا ڕێککەوتون لەسەر دوو مسقاڵ خۆمان ناخۆ با بە مەزەبێ تریش کرابێ مەزەبی خۆمان تەنفیزی ناکە ئەبێ مەهری مثلی بدات خۆ ئەگەر شاهید لەوێ نەبوو تەبەنەوە تەلفیقە لە مەزهەبی ئیمامی مالیکە شاهید مەرج نییە بەڵام ئیعلان واجبە ئیعلان لەوێ ڕکنە ئیعلان کرێت ناو خەڵکە و دەف لێ بدرێ و کورە فڵانکە شووی کرد بە فڵانکەس و بەزم ها یان لە مزگەوتەکانە وعلنوها في المساجد وعلنوه في المساجد لە مزگەوتەکانە ئیعلانی نیکاحەکە بکەن. ئێ کەوابوو ئەگەر کەسێ هاو تەلفیقی کرد لە بەین دوو مەزهەبا، دوو شاهیدەکەی نەهێنا، وەلیەکەش لێ نە، ئایا ئەو نیکاحە دامێت دانامەزرێ؟ ئەگەر وەتعێک لەو نێوانە ڕوویدا یوجب الحد، حد لە بەینیانە ڕووەدا. وازحە چۆنە؟ بۆیە ڕەحمەتی خوا لە ئیبن تەیمیە بێ لەم مەوزوعە زۆر عەجایب ئەو مەوزوعەی ڕوون کردووە. ئەفەرمێ نکاح السر سر نوع من السفاح. ئەڵێ نیکاحی سڕ جۆرێکە لە زینا، جۆرێکە لە زینا. نیکاحی سڕ چییە؟ وەلی نەبێ و شاهیدەین نەبێ. ئەفەرمێ نەوعێکە لە ئەنواعی زینا. نا مسیار نییە ئەمڕۆ، ئەمێ نیکاح سڕەکەی ئەمەیەکەی ئەڵێ. ئەگەر نا مسیار بە شروطەکانی خۆی چ مشکلەی نییە. مسیار بە شروطی خۆی هیچ کێشەی نییە، وەلی حاضر بێ، دوو شاهید حاضر بێ و مەسەلەن ئافرەتەکە ئەڵێ قەسمی خۆم ناوێ. ئاخر نا، ئاخر ئەمە مسیار نییە، ئەمەی ئێستا ئەمە نیکاح السڕە. نیکاح السڕ و مسیار دوو مەوزوعی جیاوازن لێ ناویان لێ ناوە. چۆن بە عارەق ئەڵێن الشراب الروحی، بەمەشیان ناوی لێ ناوە زواج المسیار. ئەگەر ڕەبتی بە مسیار شتەوە ئەخر مسیار نییە ئەوە، ئەمەی ئێستەیە نیکاح السڕ. بۆیە ئەفەرمێ حەدیشی لێ ئەدرێ و مەهر المثلیشی ئەدرێ. وەلی هەبوو شاهید نەبوو، ئاخر ئەوە لەسەر مەزهەبی ئیمام مالیک دروستە. واسا بەس بە مەزهەبی خۆمان دروست نییە تەڵا، بە هیچ شێوازێ باتیلە، بە مەزهەبی خۆمان باتیلە. ئەوە نازانم بێ تەئکید کەم، ئەوە نازانم چونکە ئەوە سێر نەکرد. ئایا نا ئاخر دوو شاهیدەکە حاضر نەبن، دوو شاهیدەکە ڕوکنە، ئەو پێنجە ڕوکنە. نا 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 شاهید نەبێ حەدی هەیە. نا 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 ئاوا ئاوا وەلی هەبێ شاهید نەبێ حەدی نییە. وازحە چۆنە؟ نا عەکسەوە کورە، شاهید هەبێ وەلی نەبێ حەدی نییە. ئەو ئاوە ئەوها. نا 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 ئەو غەڵەت، ئەو بزانی هاتوو بەسەر زمان. بۆیە لە حەدیسەکە فەرمێکی ئەیما امرأة نكحت نفسها فنكاحها باطل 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 فإن دخل بها فلها المهر. مەهرەکەی بۆ تەسبیت کرد بە مەهری مثل. واضحە ئەوە؟ بەڵام بەهین نا، حەدەکەی لەسەر سابت نییە. ئەی ئەگەر مەسەلەن چونکە ئەفەرمێ ئەو حەدیثە ئەگەر نکاحەکە باتل بووە حەدی لەسەر بووە ئەو حەدیشی لێ بدەن. وتیتی مادام مەهری تەسبیت کرد باشە لێرەوە حەدەکەی نەوت تەواو، کەوا بۆ حەدی لەسەر نییە. ئێستا ئەوە وازحە ئەوە. بەس ئەگەر هەردووکیان نەبێ، ئەوە لە مغنیا باسەکە ئەفەرمێ ئەگەر هەردووکیان نەبێت ئەوە حەدیشی لەسەرە مەهرەکەشی لەسەر. ئەوە دیار بوو ئەوە. ئەچکە ئەو کاتە حەدی لێ ئەدرێەوە. لەبەر شوبهەکە، بەڵام شوبهەکە ئەوەندە زەعیفە حەدەکەشی لێ ئەدرێ. باش ئەوە تەواو مامۆستا. تەما ئەو نیکاحی سڕەتان زۆر ئاگا لێ بێ، چونکە ئەو بابەتە زۆر بە ناوی مسیار و نازانم چی ئەوانە بێ ئینسان زۆر حەزەر کە. حتا مەسەلەن ئەگەر بابەتی ئەوەی کە لا حەدە، حەدی لەسەر نییە، مەوزوعێ تر هەیە. ئەو شتێک کە حەدی لەسەر نەبوو ئایا بە زینا حساب بکرێ بە زینا حساب ناکرێ؟ ئەزان ئوسول ئەو هەیە کە بە زینا حساب ناکرێ. وازحە چۆنە؟ ئێستا بۆ نمونە وەلی نییە، دوو شاهید هەیە و ئەمانە، ئایا ئەڵێن ئەمە مەسەلەن زینایە؟ ناتوانین حکمی زینای بدەین بەسەرا، چونکە لەو لاشە حکمی چیمان نەداوە بەسەریا، حکمی حەدمان نەداوە بەسەری. گوناهبارە کەسەکە ئەڵێن بە پێی مەزەبی خۆمان ڕوکنە دیار نییە مەسە ئەوە، بەڵام حەدی حکمی زینای ئەدەین بەسەر، حکمی زینای نادەین بەسەر. بەڵام ئەگەر هەردووکیان نەبن مادام وتومانە حەدی لەسەر یعنی زینایە. ئەگەرتان لەو خاڵە هەیە، یعنی ئەگەر شاهیدیش نەبوون وەلیش حاضر نەبوو لەو نیکاحە، بەس بینی ژن و پیاوەکە بۆ سیغەیەکیش بە بینیان بگوزارێ هەر زینایە. ئەو خەڵە ئەبێ ئاگاتان لەو خاڵە. ما ئەبێ ئیزنی دابێ پیاوە وەلیەکە ئیزنی داوە بەس ئەتوانێ ئافرەت سیغەکان بڵێ یعنی ئێمە چۆن ئەڵێن تەنها لە بینی وەلی ئافرەت و زەوجە ئەم عەقدە ئەگوزەرێ ئەکرێ لە بینی زەوج و زەوجە عەقدەکە بگوزەرێ بەڵام بە ئیجازەی وەلی لەوێش ئەوە ئا طبعا طبعا شاهد ئا تەنها ئەوەندەی ئەکرێ وەلی بیکە ئەکرێ زەوجە بیکە هەردووکیان دروست ئێستا خۆ لە حاکم مەسەلەن محاکمی عێراقی لەسەر مەزهەبی ئیمام ئەبو حەنیفەیە گەر دیقەتتان دابێ وەلیەکە بانگ ناکەن زەوج و زەوجە بانگ وازحە چۆن ئەو بۆی ئەم خۆمان مارەی ئەکەینەوە ئافرەتەکە لەبەرچی لەبەر موافقی مەزهەبی خۆمان باش ترسین لەوەی کە هەندە سێغ و شتە و وردەکاری فقهی تیا نەکرای بۆیە مارە ئەکرێت. طبعا طبعا. تەواو ئیتر ئەوە حەد ئەوەی کە حەدی تیا نییە بەس ئەوەیە. طبعا طبعا جیا ئەکرێن تەواو. کە ئەڵێن مارەی ئەدرێتێ تەسویت ئەکرێ مەبەست ئەوە نییە نیکاحەکەمان تەسویە یانی تەفریقە ئەکرێن لەگەڵ مارەیە ئەهو. ويقبل إقرار الولي بالنكاح إن استقل بالإنشاء. ئەم خاڵە زۆر مهمە وازە لە کوێ وەلی خۆی بە تەنها ئەیتوانی بڕیاری زەواج بدا ئەتوانێ ئیقراریش بکا بە زەواج و کۆتەی شتێکی ترت ناوێت وەلی چونکە ڕوکنێکی زۆر قەویە لە ئیشەکە. ئەمە چ کاتێکە کە إن استقر بالإنشاء؟ ئەو کاتەیە کە ئەها لەو کاتەی کە ئیقرارەکە ئەکا ئەها ويقبل إقرار الولي بالنكاح إن استقل بالإنشاء. ئەڵێن لەو کاتە مجبر بێ و زەوجەکەش کەفوء بێ، چونکە ئەگەر وەلی مجبریش بیدا بە غێر کەفوء ئەوە ناکاتە ئەوەی کە ئیستقلالەتی ئینشائی بۆ هەیە، چونکە وەلی مجبر شەرتی بۆ دانراوە لە مەسەلە لە کوێ ئەتوانێ کچەکە ئەبێ بدا بە کوفء، ئەگەر نەیدا بە کوفء کچەکە ئەتوانێ معارەزە کات و هەڵیوەشێنێت، ئەتوانێ ئەوە بکە. واضحە چۆن ئەگەر کوفء نەبێ. بۆیە ئەفەرمێ چی؟ ويقبل إقرار الولي بالنكاح إن استقل بالإنشاء. ئیقرارەکەی لێ وەرەگرین ئەگەر وتی ئەو کچەم داوە بەو کوڕە تەواو، با کچەکە معارەزەش کا بڵێ مەسەلەن من منی نەداوە یان ئیزنی لێ وەرنەگرتوم ئەوانە، مادام وەلی مجبیرە و مێردەکەش کوفء قەی ناکە. وإلا فلا، ئەگەر وا نەبێ نا. واتە ئەگەر بۆ نمونە برا بوو کچەکەی دابوو وتی ئیقراری کرد وتی کاکە ئەوە ئەو نیکاحم کردو نابێت، کوا ئیزنی ئافرەتەکە کوا کوا ئەوە ئیقرارەکە لێ قبوڵ ناکە. ويقبل إقرار البالغة العاقلة بالنكاح على الجديد. ئەگەر ئافرەتێکی باڵغەی عاقلە ئیقراری لەسەر نیکاحێک کرد وتی کاکە من دراوم بە فڵان کەس لە قەولی جەدی مەزەبە ئەویش قبوڵە کرد، واتە قسەی وەلیەکە وەرەگرین قسەی زەوجەکەش وەرەگرین. وللأب تزويج البكر صغيرة وكبيرة بغير إذنها. باوک وەلی مجبرە ئەتوانێ کچی نەک بێوەژن کچی خۆی بچووک بێ یا گەورە بە بێ ئیزن بدا بەشوو. ويستحب استئذانها، سنة إذني لێ وەربگرێ. وليس له تزويج ثيب إلا بإذنها. بەڵام بۆی نییە ئافرەتێکی مەسەلەن کچێکی هەیە کچەکەی بێوەژنە بەبێ ئیزنی کچەکە بیدا بەشوو، ئەبێ ئیزنی لێ وەرگرێ. فإن كانت صغيرة، ئەگەر بێوەژنەکە بچووک بوو هێشتا بەڵوغی نەبوو شووی کردو بۆتە بێوەژن و ئە لم تزوج حتى تبلغ، چونکە ئیزنەکەی پێویستە نابێ بدرێ بە شوو بۆ جاری دووهەم. واتە ئەگەر مناڵێک هێشتا بلوغی نەبووە کچێک درا بە شوو تەلاق درا بوو بە بێوەژن، جاری دووەم ئەم باوکە ناتوانێت بیداتەوە بە شوو حتا وەکو بالیغە ئەبێ. دیار بوو ئەو قسەیە. ئەها ئەڵێ فإن كانت صغيرة لم تزوج حتى تبلغ، حتا وەکو باڵغە بێ. واتە مناڵە جارێ دراوە بە شوو تەلاق دراوەتەوە، ئیتر بۆیان نییە بیدەنەوە بە شوو هەتا وەکو بالیغە ئەبێ، کە بالیغە بوو اینجا بۆ هەیە شووی دووەم بکات. طبعا ئەو زەواجە ڕائیگەری هەیە ئەو مناڵە. والجد كالأب عند عدمه، و باوک باپیر وەکو باوک وایە ئەحکامەکانی لە کاتی نەبوونی باوکە. ئەگەر باوک نەبێ، ئەگەر باوک هەبێ باپیرەکە وەلی مجبیر نییە، ئەوە کێ ئەولاترە؟ باوکەکە ئەولاترە. وسواء زالت البكارة بوطء حلال أو حرام. جا ئەڵێن مثلا بێوەژنە کێ بە کام ئافرەت ئەڵێن بێوەژن؟ ئەڵێ سواء زالت البكارة بوطء حلال أو حرام. حتا ئەگەر بە وەتعێکی حەرامیش هەر لەم بابەتە پێ ئەڵێن چی پێ ئەڵێن بێوەژن لەم مەوزوعە. ولا أثر لسوالها بلا وطئ كسقطة في الأصح. واتە هەر ئافرەتێک بەکارەتی نەماوە کچێنێتی نەماوە کچێنەتەکەی بە حەڵاڵ بێ یا بە حەرام بێ هەر اعتبارەکرێ بەچی بە بێوەژ ئەو پێویستی بە ئیذن هەیە. واضحة شلون؟ نا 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 ولا أثر لزوالها بلا وطئ. ئەگەر بابەتەکە وەطئ نەبوو کە سەقطەتی مەسە کەوتووە بەکارەتی لە دەستدا ئەوەنە دیار بوو مامۆستایان ئەو قسە ئەو دێڕە چونکە ئەوە زۆر مهمە ئەوە کەوابوو ئافرەتێک ئەگەر زانیە بوو گریمان اعتبار بە کچ ئەکرێ اعتبار بە بێوەژن اعتبار بە بێوەژن نەکرێ. أو تعتبر ثي الزانية تعتبر ثيبا. أو ومن إه ئەمە کەوابوو باوک و باپیر زانیمان وەلی مجبرە. لە دوای ئەوان کێ دێ؟ حاشیەی نەسەب دێ. طبعا ئێمە ئوسولمان هەیە بۆ سەرەوە فروعمان هەیە بۆ خوارەوە حاشیەمان هەیە. حاشیە دەوروبەرەکەی. ئەڵێ وعلى حاشية النسب كأخ وعم لا يزوج صغيرة بحال أبدا بۆی نییە کچ بە بچووکی بدا بەشوو. وتزوج الثيب البالغة بصريح الإذن. ثيبش ئافرەتێکی ثيبەی بالغة بە صريح إذن لێ وەربگیرێ. ئەو بەڵێ بەڵێ بەڵێ. باپیر لە پێش براکان. وەلی مجبیرە ئەو. ڕاستەوخۆ ئەچێتە شوێن باوک. ئەگەر باوک و باپیر و حتا باپیرە گەورەشیان داناوە. یعنی ئەگەر باپیری گەورەش بێ براکان حەد نایە. بەڵێ بەڵێ. ئەوەی کە حاشیەیە بە هیچ شێوازێ بۆی نەسەغیرە بدا بەشوو. ئەی باش. مەسەلەی ئەم ئیزن وەرگرتنە. ئیزن لە ثەیبەی بالیغە چییە؟ بە صەریحی ئیزنە. ئەبێ خۆی بڵێ ئەوە ئیزن دا بمدەم بە شوو بە فڵان کەس. بەڵام ويكفي في البكر سكوتها في الأصح. بەڵام بۆ کچ تەنها سکوتەکەی کفایەتە. ئەگەر پێوت بدەم بە فڵان کەس و ئەوانە بێدەنگ بوو تەوا بەس. والمعتق والسلطان ئایا باشە ئەو کەسەی کەسێکی ئازاد کردووە؟ ئێمە ئەزانین معتق وەلائی ئەدەینەوە نییە؟ باشە معتق حکمی باو باپیری هەیە باوکو باپیری هەیە نە حکمی چیە؟ وەکو براوە وەلی مجبیر نییە. سوڵتانیش وەلی مجبیر نییە. وەکو برای اعتباری بۆ ئەکرێ کە کاتی عەقدی نیکاح و ئەوانەی ئەدەینە دەست سوڵتان هەندێ جار. ئێ باشە با بزانین کێ ئەخێنە پێشکێ. ئەها سێرکە وأحق الأولياء أب ثم جد ثم أبوه. ئەوە بۆ سەرەوە حتى سەرەوە ما بێ نایەتە حاشیە. دوای ئەوە ثم أخ لأبوين برای دایک و باوکی ئینجا برای باوکی ئینجا کوڕی برا. کوڕی برا کە زۆر مهمە کوڕی برا وئین سەفەل ئەکەوێتە پێش مامەوە. برا دوای کوڕەکانی ئینجا یەتەوە بۆمان. وئین سەفەلە یعنی کوڕی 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 برا. هات مام نایدا بەش ئەو کوڕە ئیدا لەوێوە. ثم العم ئینجا ثم عم ئینجا عەمیش مام. ثم سائر العصبة كالإرث. ئینجا کوڕی مام و ئیتر ئاوە پیا ڕۆی وەکو چی؟ عەمی لی ئەبەوەین ئەخێتە پێشەوە عەمی لی ئەبوو ئینجا ابن عەمی لی ئەبەوەین و ابن عەمی لی ئەبوو پیا بڕۆ تا ئەگاتە معتق و ئەوان. ئەفەرمێ ثم سائر العصبة كالإرث. بەڵام ئاگات لێبێ ويقدم أخ لأبوين على أخ لأب في الأظهر لأظهر ئاوها أخي لأبوين ئەخێتە پێش أخي لأبوين. ئەی مەسەلەی فڕوعەکان باشە ژنی وا هەیە کوڕی هەیە کاکە. نانا ولا يزوج ابن ببنوة. بە ناوی کوڕایەتی کوڕ ئەبەدەن ناتوانێ. دایکی خۆی مارە با بڵێن عەقدی صیغەی دایکی خۆی بڵێ. واضحە چۆنە؟ ئەی مەسەلەن ناتوانێت بێتە وەلی دایکی. ئەی ئەگەر سوڵتانی مسلمانان بوو کوڕەکە ئەتوانێ؟ ئەی ئەگەر لە عەینەن حاڵتە کوڕی مامیشی بوو. وانییە؟ یان کوڕی چی پێڵێن دووهین ئیبنی ئیبنی عەم بوو. مثلا ئەگەر شووی کردێ بە ئیبن عەم وانییە؟ ئامۆزازا باشە؟ ئەسە ئەو کاتە کوڕیشێتی ئامۆزازاشێتی کەس نەماوە ئەوە نەبێ ئەتوانێت بە صفەتی ئامۆزازایەتێکە بیکە. ئەو کاتە نەک بە صفەتی بنووەتەکە بە صفەتی بنووەت نابێ. ئەڵێ فإن كان ابن ابن عم ئەمە یەک. ئەو معتقا یا ئازادکەری بوو بە صفەتی ئازادکەر. ئەو قاضيا یا قاضی مسلمان زوج به بۆ صفەتە ئەتوانێ بیکە. فإن لم يوجد نسيب ئەی ئەگەر یەک دانەمە لەم نەسەبە دەست نەکەوت. ئافرەتەکە بێکەسە. زوج المعتق ئەو کەسەی کە ئازادی کردو ئەگەر پێشتر جاریە بوو بێ. کێ ئازادی کردو ئەو کەسە؟ ئەگەر ئەویش مردبوو کە ئازادی کردبوو ثم عصبته كالإرث عصبەی معتیقەکە وەکو ئیرث چۆن لەوێ باس کراوە بە هەمان چەشن لێرە ئەوان دێن ئەیدەن بە شوو و ئێ ئەمە دیار بوو تا ئێرە مامۆستایان لەم باسی جاریە و ئازادکردنە ئێمە وتوانە معتیق بۆی هەیە وانە مەوزوعەتە پێش جاری وای معتیق ژنە ئێمە ئێستا لە بەیان و باسی ئەوە کەین ئەڵێن عەقدەکە نابێ ژنی تیا بێ ئەبێ لە بەینی پیاوا بێ. ئەی ئەگەر ژن بوو چی بکەین؟ مەسەلەن ژنێک هاتووە کچێکی ئازاد کردو ئێستا ئەم کچە بێ کەسە ئەیدەین بە شوو کێ؟ ئایا ئەم ئافرەتە عەقدەکە ئەکا؟ ئەفەرمێ ويزوج عتيقة المرأة من يزوج المعتقة ما دامت حية. سەیر ئەکەین معتیقەکە زیندووە یان نا؟ ئەو ئافرەتەی کە ئەوی ئازاد کردووە ئایا زیندووە یان نا؟ ئەگەر زیندووە کێ خۆی ئەدا بە شوو؟ هەر ئەو کەسە دێ ئەویش ئەدا. بۆ نمونە ئافرەتێک هەیە باوکی ئەیدا بە شوو، باوکی ماوە، یەکێکی ئازاد کردووە لێەوە، باوکی ئەم ئازادکەرە ئەویش ئەدا بە شوو، وەکو کچی کچی لێ ئاوە تقریبا وازحە چۆنە لەو خوارەوە ئەویش ئەدا بە شوو. یان مەسەلەن باوکی نییە، باپینێ برایەکی هەیە، ئەم برای ئەم معتیقە ئەدا بە شوو ئێستا کە زیندووە، یەن چی ئەکەین؟ ئەڵێن کاکە ئەو معتەقەش ئەو ئازاد کراوەش لێ قەیناکە هەر ئەم صیغەکەی بۆ ئەکا. ولا يعتبر ولا يعتبر إذن المعتقة في الأصح. إذن معتقەکەی ناوێ وەلیەکەی کێ بێ ئەو ئەکا. فإذا ماتت، ئەی ئەگەر مردبوو معتقەکە مردبوو، زوج من له الولاء. باشە کێ وەلای هەیە؟ بۆچی؟ بۆ ئەم معتیقەیە ئازادکەرەکە بەپێی نەک بەپێی زەواج بەپێی ئیرث ئەوە ئەیدا. بۆ نمونە کوڕێکی هەبوو ئەلەم مەسئلە کوڕی معتیقەکە ئەو ئەدا بەشوو، کوڕی کوڕی هەبوو ئەچێ ئەیدا بەشوو. ئەمەیان وەکو میرات ئەگەر مرد ناچی بۆ باوکی، باوکی معتیقەکە ئەچی بۆ فەرعەکان، کامیان لە وەرسە بە قووەتە وەلا ئەکە کوڕەکەی دواییە بۆ باوک دوای ئەو دیار بوو ئەوانە مامۆستایان ئەوەی معتیقەکە زۆر وردە ئەوەی معتیقەکە چونکە لە قاعدە گشتیەکە لا ئەدا ئەچێتەوە سەر ئیبن واضحە ئیبنی معتیقەکە یا ئیبنی ئیبنی معتیقەکە دیاوە ئەیدا بەشو. فإن فقد المعتق وعصبته، ئەی جا قوڕ بەسەرە کاکە معتقیش مردبوو عەسەبەکەشی نەمابوو ئەو کچە بە تاقی دەنا مابوو کێ چی بکەن؟ زوج السلطان، سلطانی مسلمانان أنا ولي من لا ولي له، خۆشەویست فەرمی صلی الله علیه وسلم من وەلی ئەو کەسەم کە هیچ وەلیەکی نییە، سلطانی مسلمانان تەزویجەکەی بۆ ئەکا. ئەوە لە مەزهەبی خۆمانە لە کفایەت الأخیار وانە بە درێژی ئەو مەوزوعە باس کراوە و لە کتێبانی تریش هەر باس کراوە. ئەگەر هات و سوڵتانی موسڵمانان نەبوو، قاضی موسڵمانان لەو مەنتیقەی موسڵمان بوو ئەو ئەیکا، نەبوو هەی مەسەلەن گەورەی عولەمای مەنتیقەکە ئەیکا، نەبوو هەیئەتێک لە عولەما ئەیکا، نەبوو کێ زۆر گەورەیە لەو مەنتیقە کەسێکی عادل ئەیکات و حتا عالمیش نەبێ قەیناکە عادلێکی ئەوە واضحە. ئەگەر کەس نەبوو ضرورەتەن یان. وإنما يحصل وكذا يزوج إذا عضل القريب والمعتق. أي أجر با بڵێن وەلیە نزیکەکە وتی کچەکە نادەم بەشوو، عەزڵی کردبوو نەی ئەهێشتووکە، یان معتیقەکە نەی ئەدا بەشوو، هەر بەو ناوە هێشتبوویەوە. ئەو کاتە وەکەذاکە ئەگەڕێتەوە بۆ زەوەجە سوڵتان، یعنی سوڵتان یەکسەر تەداخولەکە ئەیدا بەشوو. دیارە ئەو قسەی ئەو وەکەذایە. وإنما يحصل العضل إذا دعت بالغة عاقلة إلى كفء وامتنع. لەکوێ عەضڵ ڕوو ئەدا چییە؟ ئافرەتێ بالغەیە عاقڵەیە تێگەشتووە کەسێکی کوفئی دۆزیوەتەوە ئەڵێ شوو ئەکەم بەم کەسە وامتنع، ئەویش ئەڵێ وەڵا نایدەم. باشە ئەلەم کاتە عەضڵ ڕوو ئەدا سوڵتان تەداخولەکە. بەڵام ولو عینت کفئا، کچەکە کوفئێکی دیاری کردبوو وتی وەڵا ئەم کوڕە کوفی ئێمە وەکو بنەماڵەی ئێمە وان و ئاوە، باوکەکە کوفئێکی تری دیاری کردبوو فله ذلك في الأصح، لە ئەصحا بۆی هەیە، لە ئەصحا لە صحیحا بۆی نییە طبعا، لە ئەصحا بۆی هەیە قسەی باوکەکەیە ئەبێ بیدا بەو یان نایدا بەو. ماوە کات. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. خوای گەورە لە گوناهی هەموومان ببورێ، خوا لێمان قبوڵ کە یا ربی، موفق بین ان شاء الله.